سڵاوتان لێ بەڕێزان لەم ڤیدیۆدا مەبەستمانە ئاماژە بکەین بە چۆنیەتی گرافکردنی pie chart لە سەرەتادا پێویستە ئەمە ڕابگەیەنین کە pie chart جۆرێکە لە گرافی بەراوردکردن لە بینی چەند بابەتێکی دیاریکراو بە شێوەی ڕێژەیی بۆ ئێمە ئەگەر توێژینەوەیەکمان هەبێت لەسەر جۆری ئەو فلیمانەی کە تەماشا دەکرێن و ڕێژەی تەماشاکردنەکەیان لە وڵاتێکی دیاریکراو، ئێمە تێبینی دەکەین کە فلیمی دراما لە هەموویان کەمتر سێر کراوە و فلیمی ڕۆمانس کە ڕێژەکەی سەتا سییە لە هەموویان زیاتر سێر کراوە و لە نێوانیاندا فلیمی science fiction ڕێژەکەی یەکسانە لەگەڵ ڕێژەی فلیمی کۆمێدی و بە هەمان شێوە ئێوە دەتوانن بۆ هەر بابەتێکی دیاریکراو کە ویستتان بەراوردکردنێک لە نێوان ژمارەکان بکەن بە شێوەی سەدی دەتوانن سوود لە pie chart وەربگرن. بۆ مەبەستە ئەو داتایانەی کە هەمانە کە پێکهاتوو لە ناونیشانەکان و بڕەکانیان کۆپی دەکەین. پاشان لەناو بەرنامەی Origin دا paste یان دەکەینەوە و دواتر بە تەحدیدکردنی هەردوو column ەکان دەچینە سەر tab ی plot لەناو ئەو گرافانەی کە نیشانمان دەدا ئێمە دەچینە سەر pie chart هەروەک تێبینی دەکەن دوو ئەختیارمان دەداتێ یەکێکیان بە شێوەی 3 dimension یەکێکیان بە شێوەی 2 dimension بۆ ئێمە سەرەتا سێ dimension هەڵدەبژێرین هەروەک تێبینی دەکەن بە شێوەیەکی ئۆتۆماتیک pie chart ەکی دانێ کە بۆ خۆی ڕەنگ هەندێک ڕەنگی پێداوە و لە تەنیشتیشەوە legend ەکە دیاری کراوە کە بۆ هەر ڕەنگێک ناونیشانەکەی لە پەنا نووسراوە. ئێمە هەر یەک لەم بابەتانە دەتوانین بە ئارەزووی خۆمان دەستکاری بکەین. بۆ نمونە ڕەنگەکان، ئەم ژمارانە و بڕەکانیان و هەروەها گۆشەی ئەم pie chart ە و تەنانەت دەتوانین یەکێک لەم بەشانە کە مەبەستمانە و لەناو توێژینەوەکانماندا ئاماژەمان پێکردووە دەتوانین لەم pie chart ە دووری بخەینەوە. بۆ دەستکاریکردنی زیاتر ئێمە ڕاست کلیکی لەسەر دەکەین. چەند tab ێکمان پیشان دەدا کە هەریەکە لەواندا چەند ئیختیارێکمان دەداتێ بۆ دەستکاریکردنی pie chart ەکەمان. بۆ نمونە ڕەنگی border ەکەمان دەتوانین بگۆڕین بۆ شین، هەروەک تێبینی دەکەن ئەم خەتانە گۆڕان بۆ ڕەنگی شین، و هەروەها ستایلەکە لە خەتەوە دەتوانین بگۆڕین بۆ نوقتەیی، و هەروەها ئەستوورییەکەشی بگۆڕین بۆ هەر ژمارەیەک کە مەبەستمانە. ئەم بەشە بریتییە لە transparency، واتە لە شێوەیەکی تەواو دیارەوە دەتوانین وردە وردە بزری بکەین. بەڵام لەو نمونەیەدا ئێمە دەستکاری ناکەین. دەچینە سەر tab ی دووەم کە pie geometry یە، تیایدا جۆری دەرکەوتنی pie chart ەکەمان نیشان دەدا. بۆ نمونە لە 3D view دا ئێمە گۆشەمان هەیە، دەتوانین گۆشەکە بە ئارەزووی خۆمان زیاد بکەین. بۆ نمونە ئەگەر بیکەین بە 90 پلە، ئۆتۆماتیکیەن لە 3D ەوە دەگۆڕێ بۆ 2D. یاخود ئەگەر گۆشەکە بە ئارەزووی خۆمان بۆ هەر ژمارەیەکی تر بگۆڕین نیشانمان دەدات. وە هەروەها ئەستوورەکەشی دەتوانین دەستکاری بکەین، بۆ نمونە بیکەین بە 50، یاخود دەتوانین بیگۆڕین بۆ وەرەقەیەکی تەنک، ژمارەکە کەم دەکەینەوە بۆ نمونە یەکی پێ دەدەین بوو بە یەک لاپەڕەی تەنک. هەروەها rotation مان هەیە کە بە شێوەی سوڕانەوەی خولەکانی کاتژمێر ئێمە دەتوانین بیسوڕێنینەوە، بۆ نمونە لەمان هەیە بیگۆڕین بۆ 50. هەروەک تێبین دەکەن بەم شێوازە دەسوڕێتەوە و ئەم ژمارەی دەتوان بە ئارەزوو خۆتان زیادی بکەین، واتە مەسەلەن ئەگەر 90 پلەی بدەینێ یاخود 180 پلەی بدەینێ یا هەر ژمارەیەکی تر مەبەستمان بوو دەتوانین بیدەینێ. وە ئەگەر ویستمان جۆری سوڕانەوەکە بە پێچەوانەی سوڕانەوەی خولەکەکانی کاتژمێر بێ، ئێمە تەنها کلیک دەکەین لەسەر counterclockwise پاشان apply دەکەین. هەروەها نیوە تیرەی بازنەکەمان دەتوانین دەستکاری بکەین. بە هەمان شێوە دەتوانین جوڵەیەکی بە شێوەی ئاسۆیی پێ بدێ، بۆ ناگەدا هەڵبژێرین بەم شێوازەی لێ دێ، ناقس دا هەڵبژێرین بەو شێوازەی لێ دێ. کەم لەو حاڵەتەدا دەتوانین legend ەکەمان بە ئاسانی جێ بکەینەوە. double click ی لەسەر دەکەینەوە. لێرەدا بەشێکەمان هەیە کە دەتوانین تاک تاکی ئەم بابەتانە کە هەمانە هەڵیبژێرین. بۆ نمونە ئەگەر دیراسەکەمان لەسەر science fiction بوو کلیک لەسەر دەکەین و پاشان لە بەشی displacement دا ئێمە ژمارەیەکی پێ دەدەین. بە apply کردنی تێبینی دەکەین کە لە ناوەڕاستەوە دوور دەکەوێتەوە، واتە جیا دەبێتەوە لە pie chart ەکەمان و ئێمە ئەم کردارە دەکەین بۆ دەرخستنی زۆرتری ئەو بابەتێک کە لەناو توێژینەوەکەماندا هەیە. لە tab ی label دا شتێکمان هەیە بە ناوی format، وەک تێبینی دەکەن ڕێژەی لە سەدای نیشان داوە. ئێمە دەتوانین ئەو ژمارانەی کە پێشتر پێمان دابوو بە شێوەی ژمارەیی بیبینین. بە apply کردنی ئەو ڕێژەیە بۆ ژمارەکان دەگۆڕێت و دەتوانین لە یەک کاتدا هەم ژمارەمان هەبێ و هەم ڕێژەی لە سەدا. هەروەها category واتە ئەو ناونیشانەی کە پێمان دابوو دەتوانین لە پەنای هەریەک لەم بابەتانە بینووسینەوە. بەڵام لەو حاڵەتەدا بەهۆی ئەوەی کە ئێمە legend مان هەیە زۆر پێویست ناکە کە ئەو ناونیشانانە بنووسرێنەوە. هەروەها شوێنی ژمارەکان دەتوانین گۆڕانکاریان بەسەردا بێنین، بۆ نمونە دووری دەخەینەوە یاخود زیاتر نزیکی دەکەینەوە. دەگەڕێنەوە شوێنی یەکەم جاری خۆی. لێرەدا ئەگەر ژمارەکەمان گەلێک گەورە بوون ئێمە دەتوانین بە شێوەی زانستیانە بینووسینەوە، جاران دەتوان ژمارەیەک بکرێت، بەڵام لەو حاڵەتەی ئێمەدا کە ژمارەکەمان بچووکن پێویستمان بەو بابەتە نییە و دەیهێنینەوە سەر حاڵەتی یەکەم جاری خۆی. بە گۆڕینی ڕەنگی هەریەک لەم پێکهاتانە ئێمە دەتوانین بە داگرتنی کۆنترۆڵ و double کلیککردن لەسەر ئەو بابەتەی مەبەستمانە تەنها بۆ ئەو خانەیە dialog box ێکمان بۆ دەبێتەوە کە ئێمە دەتوانین ڕەنگەکەی بگۆڕین. بۆ ناگە بۆ سپی بگۆڕم پاشان apply بکەین هەروەک تێبینی دەکرد تەنها ئەم بڕگەیە گۆڕانکاری بەسەردا هات. بۆ نەبیگۆڕم بۆ ڕەش و بە هەمان شێوە دەتوانین گۆڕانکاریەکانی تریش بۆ تەنها ئەو پێکهاتەیە دروست بکەین. بۆ نمونە ڕەنگی border ەکە بگۆڕین بۆ سوور، style ەکەی بگۆڕین بۆ solid، زۆری خەتەکەش بگۆڕین بۆ ژمارەیەکی دیاریکراو. لە tab ی label یشدا بە هەمان شێوە دەتوانین بۆ نمونە ژمارەیەکی بۆ دابنێین یاخود ناونیشانەکەی بۆ بگەڕێنینەوە و بە هەمان شێوە گشت گۆڕانکاریەکانی تر دەتوانین بەسەریدا بێنین بە شێوەی تاک. پاشان دەتوانین OK و بۆ هەر یەک لەم پێکهاتانی تریش دەتوانین تەنها بە داگرتنی کۆنتڕۆڵ و double click کردن لەسەر بابەتەکە dialog box ەکەمان دەکرێتەوە تەنها و تەنها بۆ ئەو بابەتە و دەتوانین دەستکاریکردنەکانمان بە ئارەزوی خۆمان بکەین. ئێستا ئەگەر بمانەوێت format ی ئەم pie chart ە هەندێک جوانتر بکەین دەتوانین text ەکانمان select بکەین. گەر بمانەوێت گشت text ەکانمان بەیەکەوە گۆڕانکاریان بەسەردا بێنین کۆنتڕۆڵ دادەگرین و کلیک دەکەین لەسەر یەک بە یەکی text ەکانمان. پاشان font ەکەمان دەگۆڕین بۆ Times New Roman و ئەگەر بمانەوێت ئەو border ەش لابەرین کلیکی تەنها لەسەر دەکەین و یەک بە یەکی ئەم خەتانە ڕەش دەکەینەوە. پاشان ئەگەر سپێتی ئەم دەوروبەرە لابەرین لەسەر graph page to layer و ئەم ژمارەیە دەتوان بە ئارەزوو خۆتان بیگۆڕن کە یەک مناسبە. ئەوە right click کردن لەسەر page ەکە گشت page ەکە دەتوان کۆپی بکەن و لە Word دا دەتوان paste ی بکەنەوە. پاشان دەیخەینە ناوەڕاستی لاپەڕەکەمانەوە و دەتوان ناونیشانێکی پێ بدەین.